قزای دوکانە ئێرە مۆنەمەنتی ئەلفالکراوەکانی دۆڵی جافایەتیە. حاجی عەبدوڵا شاتووە بۆ 34 ساڵیادی شاڵاوی ئەنفالەکەی دۆڵی جافایەتی. حاجی ژنەکەی و 7 منداڵی ئەنفال دەکرێن. چیرۆکێکی جیاواز کاتێ قۆناغی یەکەمی شاڵاوی ئەنفال دەست پێ دەکات، حاجی ئەو کاتە سەرباز دەبێت لە یەکێک لە شارەکانی خواروی عێراق. ڕۆژێک دێت و حاجی مۆڵەت وەردەگرێت و دەگەڕێتەوە بۆ ئاوایی، بەڵام کاتێ سیر دەکا کەس نەماوە و هەرچی هەیە ئەنفال کراوە. پاشان حاجی پەنا دەبات بۆ ئۆرگانەکەی خۆی. لەکوێ سەرباز بووە؟ دەچێتە ئەوێ. هەچۆنێک بێت خۆی دەگەیەنێتە کۆشکی سەرۆک. دوای چوار ڕۆژ چاوەڕوانی لە بەغداد لە کۆشکی سەرۆکایەتی چاوی بە سەدام حسێن دەکەوێت. ڕاستەوخۆ داوای خێزان و منداڵەکانی دەکات، هەرچەندە سەدام ڕاستییەکەی پێدەڵێت کە چیان بەسەر هاتووە، بەڵام سەدام لەو کاتەدا داوای لێ دەکات بە پارە ڕازی بکات. گوتی چ دەوێتم من ماڵ منداڵم گیراوە مستەمسە چ عسکەریم پێ ئەرەوەڵا بە کوردی قسەی لەگەکردن با کوردیەکە وەک بادینی وا بوو. وەڵا وتی ئەوە تازە ئەوە بەر شاڕاوی ئەنفال کەوتن ڕۆشتن ئەنج ئاەتی ئەنفالم بۆ ێنایە وەندەکەمێ دەری کەوتم ئاەتی ئەنفالم بۆ ێنایە وتم تۆ ئاەتی ئەنفال بۆ جوولەکەی هات تۆ بە مل کوردی داەنا، بەڵام وام مەیلی خۆم نابووتم بە عیلام بکە. وەڵا ئێستا کوتی لا تاچی گەوادی بلێت گەوان ئەتا بڕە بڕۆدەریتم نام سەیدی. ڕۆژگار دێت و سەدام دەروخێت و دەچێتە ناو قەفەزی دادگاوە. حاجی عەبدوڵایەکێک بووە لە شاهیدەکان کە بانگێشی دادگا کراون، بەڵام کاتێک کە دەچێتە بەردەم سەدام، سەدام حاشای لێ دەکات کە حاجی بناسێتەوە. کی ئەمە هاتۆتە لا لە قەسی جمهوری لە دیوانی ڕاسا هاتۆتە لا داوای منداڵەکانی کردوتەوە ئەوە مستەمسەکی عسکەری بۆ نەداوەتەوە. کوتی قەت ناتۆتە لام ئەمە ڕاز ناکە. پاش ئەوەی حاجی عەبدوڵا بەڵگەکانی پیشانی دادوەر و سەدام حسێن دەدات، کاردانەوەی سەدام جیاواز دەبێت. هەبێتم لێستانەوە دامەدە سەدام سەدەم ئەلو ڕاوەستا بوو لە درندە نەبلییس کە نەچوو تم فەزڵ وی خوێنە داخوا هاتوومیانە. وەڵا سەری کرد و خوێندێەوە و سەری بن کەوتی منداوە لێ بودن لێ دەکەم تم داوە لێ بودم لێ دەکەی وتی وتم تازە داوە لێ بوونم لێ دەکەی وتی بۆخام داوە لێ بودن دەکەم. وەڵاوی وێنەری ئەو چل و چوار دەوڵەتەی یەکێشیان هەبووتم وەرە پێشێ ئەوە ئەحترافی بە ئەنفال کرد. احترافی ئەنفال لەسەر لە نۆرە مندا احترافی ئەنفالم مام پێ کرد. پاش لێبوردنەکەی سەدام دادگا بە حاجی دەڵێت داواکاری تۆ چییە؟ حاجی داواکاریکی چاوەڕوان نەکراو لە سەدام حسێن دەکات. وتم من حافێکی بۆوی دەردەکەم بۆ سەدام حسێنی ڕسمی منداڵەکانیشم هەموو ئەوە هەڵاوەسرا بوو هەر هەشتیان پێنج کوڕ و دوو چوو خێزانەکەم. وتم جوێ لێ بتی ئاوتم واحی ترێن تلاتە ئەربع خەمسە سەتە سەبعە تم ئەم حوتانە خازی هەموو شەیدی گۆڕێراق بن قێناکە، بەڵا ئەمەی ئەم سەرداکی گشتیانیانە وەڵا ژنەکە بەت پێدەبژێرم بە سەدامی وتی چۆنی پێدەبژێری وتم ئەو دوژنی هەن ئیعدامە لەم مەحکەمەی دەناسێت سەری هەڵ لە قەدری ئیعدام دەکرێ. قەرزداری منیشە ژنە گەورەکەی نیوی خاتوونە ژنە چکۆڵەکەی نوی ساجیدە و خەرچی ئەردەنە ئێستا ساجیدە بدات لە بریژ نەکەم و ئەمیشت ڕەماکرراێکجاری. یەکێک لە کەسوکاری ئەنفالکراوانی دۆڵی جافایەتی دەڵێت بێباکی حکوومەت جارێکی تر وەک ئەوە وابوو کە کەسوکارەکانمان ئەلفال کاتەوە، چونکە ئەمڕۆ کەس ئامادەی مەزاری نەمرانی دۆڵی جافایەتی نەبوو بەهۆی ئەوەی کە کەسوکارەکانیان زۆری لە بایکۆتیان هەڵبژارد لە ئەم ساڵیادەدا، چونکە وەک خۆیان دەڵێن بە بارتەقای خەم و لە دەستدانی کەسوکار و ئازیزانیان حکوومەت ئاوری پێویستی لە کەسوکاری ئەنفالکراوانی دۆڵی جافایەتی نەداوەتەوە. بڕێرنامەخکێنێن قەزای دوکان.